من نام رفیق صادق کریمه خەڵکی شاری سلێمانیم و ماوەی 23 ساڵە لە وڵاتی هۆڵەندا ئاژیم ماوەی 12 ساڵە راهێنەری نێودەوڵەتی وەرزشی زومبام و ئیمڕۆ بەخۆش حاڵیەوە لە وڵاتی هۆڵەنداوە هاتوم بۆ دوسلدۆرف بۆ ئەڵمانیا لە کەناڵی ڕوودا و لە بەرنامەی دیاسپۆرا بەشداری ئەکەم و زانیاری و باسی زانیاری و چالاکیەکانی وەرزشی زومبا ئەکەین بەڵێ کاک ڕەفیق سەدیق لێرە لە ستۆدیۆ لەگەڵمە زۆر بەخێر بێی ڕەفیق مامۆستا ڕەفیق کارەکەی تۆش مامۆستایەتی تێدا گوێم لێ بوو دەرهێنەری هەولێری دیاسپۆرا دەیگوت بەخوا ئیشەکی خۆشی هەیە خۆشی ئیشەکەی تۆ چییە وەڵای خۆشی ئیشەکەی من ئەوەیە کە بەڕاستی ئەوەی کە بوێت ژیانی بگۆڕێت ئەتوانێت لە وەرزشی زومبا بیگۆڕێت ئەو کەسانی کە کێشەی وەزنزیاییان هەیە یا کێشەی دەروونیان هەیە یاخود کۆمەڵی کێشەیەکیان هەیە ئەتوانن لە وەرزشی زومبا ژیانی خۆیان بەتەواوەتی بگۆڕن بەڵێ کوڕی سابوونکەرانی کوڕی شاری وانە کەواتە دەبێ کفتەی باشیشت خوارد بێ وانە خۆت کێشەی ئەوەت هەبووە کە بۆ نمونە وەکو من قەڵەو بوو بی ئینجا بڵێ وەڵاهی زومباکی بۆ بکەم باشە یان شتی تر بووە کە نەوەڵام وەکو کێشەی خواردن لە وەرزشی زومبا یعنی ئەگەر چەند خواردنیش بخۆیت لە وەرزشی زومبا هەمووی زۆر بە ئاسانی ئەتوانی سووتێنی چونکە ئەو وەرزشە کاتێککە توی کەیت لە بۆ ماوەی سەعاتێک بەردەوامە بیت 500 تا 1000 کالۆری ئەسووتێنیت یعنی هەرچیەک وەربگریت ئەسووتێنیتەوە کاتە هیچ چیرۆکێکی کەسی خۆت نەبووە کەوای کردبێ بەهۆی شتێکەوە ڕوو لە زومبا بکەیت بەدڵنیاییەوە من لە ئەگەڕێتەوە بۆ ساڵی 2010 واتە 12 ساڵ لەمەو پێش ئەو کات من وەزنم کێشم زۆر بوو 101 کیلۆ بووم قەبارەشم زۆر گەورە بوو و توانای جەسەیشم زۆر زۆر لاواز بوو ئەوە بوو ڕوم کردە هۆڵشی وەرزشی لە وڵاتی هۆڵەندا کە چوومە هۆڵە وەرزشەکە پێیان وتمتیان باشترین ڕێگە بۆ ئەوەی کە تۆ چێشتدا بەزێنیت و توانای جەسەتی تا بەهێزکەیت ئەتوانیت وەرزشی زومبا بکەیت ئەو کاتێش بەڕاستی زومبا تازە بڵاوە بوو لە ناو هۆڵەندا ئەو بوو من بۆ ماوەی ساڵێک بەردەوام بووم لەو وەرزشە و توانیم لە ماوەی ساڵەکە 21 کیلۆ دابەزێنم بەڵێ و توانای جەستەیشم زۆر زۆر باش بوو و لە هەمان کاتیشە لە شولارێکی ڕێک و پێکم تیا دروست کرد و بینی خۆمان بێ 15-20 ساڵێکی گەنج بووینەوە شتێککە سەرنجمدا یەکێک لە میوانەکانمان هاتە ژوورەوە گوتم کاک ڕەفیق لێرەیە مامۆستای زومبا گوتی بەڵێ منی ساڵسا ئەکەم ئەمە زۆر دەگوترێ وانە تێکەڵاو دەکرێت لەگەڵ ساڵسا یا لەگەڵ سەماکانی دیکە سەمایە بەڕاستی زومبا؟ نەخێر زومبا بە هیچ شێوێک سەما نیە ئەوەی ئەو برادەرە باسی کردەوە سەمای ساڵسایە بە ئەوە بەجێ ئەکرێت بەڵام کە ئەڵێن وەرزشی زومبا واتە زومبا فیتنس وەرزشی زومبا خۆی لەبەر ئەوەی کە بە ریتمی مۆزیک ئەکرێ و وەجوڵانەوەیشی تایە هەندێک کەس پێیان وایە ئەوە سەمایە بەڵام بە هیچ شێوەیەک سەما نیە ئەو کەسانی کە ئەنەوێت زیاتر لەسەر وەرزشی زومبا پەیدا بکەن ئەتوانم سنە سایتەکانی گوگڵ ئەتوانم بەشێن ئەوە بگەڕێن کە ئایا زومبا وەرزشە یاخود زومبا سەمایە بەڵام زومبا بە هیچ شێوەیەک سەما نیە لەبەرەوەی کە کاتێک کە تۆ وەرزشی زومبا ئەکەیت بە جلوبەرگی وەرزشیەوە ئەوە ئەکەیت و لە هۆڵی وەرزشیە ئەنجامی ئەدەیت بەڕاستی هەتا مۆسیقەکەشی جیاوازە مۆزیکی زومبا بەڵام وەرزشێکی زۆر زۆر پێشکەوتووە کاک من بڵێم لە 185 وڵاتی جیهاندا ئەو وەرزشە ئەکرێت یەکێکە لە وەرزشە پێشکەوتووەکان یەکێکە لە وەرزشە تازەکان کە نزیکی 15 ملیۆن کەس لە هەموو جیهانە ئەو وەرزشە ئەکات لە کوردستانیش دەکرێت بێگومان لە کوردستانیش ئەکرێت بەدڵنیاییەوە بەڵام کاک ڕەفیق ئەمانە وایە بەڕاستی ئەوانەی لە کوردستان بەڵێ وەرزشی زومبا ئەکەن وەرزشی زومبا بەڵام ئەوانە
براستی همو ورزشوانه کان اوانه که راهنری ورزشی زومبان اکادمینین کسی چی اکادمینین یعنی اتوانن ورزشی زومباکن بلان بشوی چی اکادمی ناگری اما بویا ل 2019 توانی من خولشی ورزشی زومبا و راهنرگان زومبا بکینه ولا سلیمانی و توانیان 50 حوکس بجار بولو خولا و همیان توانیان که بشوی چی اکادمی استفاده سولا دورکه ببینم لوی 57 کس فیر بو بلام استا پرسیارکا و کیشت زور بو 21 کیلو دانه با ورزشی زومبا سمای زومبا نه د زانم پیت خوش نه زومبا زومبا فیتنس چون گوتت والله خود دا بزین بلام باب بم براهنر اما چون بو اویش بیروکا کی اگر ته لبروی کمن ورزش کم زور زور بزدی اکرت کاشی که تو اتیش شتیف که اگر آمان زکت توی به توادی بپیشید شارزایی توا ورگری منی شارزایی توا عمرگل لورزش که یا سور رسانی فیر بوم و توانم زور به زوانی آدایی بکنم و لخیلی او سال به توادی من فیر بوم او بو روزه چند لحولی ورزشی همون من کو بوین و چاوری او من کرده راه نرکم من بید ورزشی زومبا من پیکا بس صدفه لوکاتا اما حوال من بیست که راه نرکه من نخوش که تو نتوانه بیه ملام هاوری هولنده کنم همویان انزانی که من او توانه انتی آیا که چون که لبروی که من زور بباشی آده اما کرده و او تیانم ایواره بابا دستی بطال نگرین و مالا تو اره ورزشه که من پیه که او بو من بو یکم جار لسر پودیوم وستم تو توانیم لگل همو او لعیبانی که لیو بمبلین او کسانی که یاریه نکرده همویان لگل وانا ورزشه که من که زور بسر کوتوی انجام من نه و هر او هو کاریج بو هاوری هولنده کنم دوان لیکردم او تیان تو ابی بی اتوانی بی بی تر راهی نریشی سر کوتو بو یا لا او کاد لا سالی 2011 بو توانیم بروانامی ورزشی زومبا به دست بیانم و به زور خوشحالی و یکم کرد یک کلا جیهان دا توانیم او بروانام بله بله شته که با من زور سرنج راکیش اوه که لزومبا دا بون مندکره موزیکی کردی با کار بید بدل نیایی و اتوانید موزیکی لاتینیم جویلی اکا بله خوی ل موزیکی ورزشی زومبا لصاحب تای موزیکی لاتینه لصاصیشی اینی ولاتکانی که میکسه بلام بداخه و کتا ایسال کردوسان زور کز نه انتوانی و هر ورزشکان کردو لسر موزیکی لاتینه که کردو یعنی بوی بخوش حالی و من حزم کرده او تجربهش کم او بو کسرتای دست پیکردنی گورانیشی کردیم کرد لگل که عزیز ویسی با گورانی که او دواتر با یوب علی، دواتر با سمیرا کارزان، دواتر با گورانکانی نابی زردی توانیم زور زور با ادایشی جوان و با کوریگرافیشی جوان توانیم دیگر موزیکا کار ری چیخم و زور زور شتیشی با من خوش بو یکم زار لسر ده هولو زور نای کردی توانیم من او وزشا تیکل کن خوی اما شتیشی زور زور جوان ترا بله بله ورزشا کرد خوی همو زوله لسر ریتمی موزیک اچیتا حتی حال پرچش اچیتا قلبی ورزش کرد کک رفیق دزانم ورزشی که نوی خود گوتد نوی ترین ورزش بلام اونده که بیر ما یعنی کاتی خوی که دمان بیست لسر زومبا دهنگوت اما زوتر ورزشی کچانه دهنگو پیام نیکن وایا؟ زور راسته لبروی که سایکولوژیتی افرت لگل پیاواز جاوازه افرتان با حکمی اوی که لشولاریان گونزن او تره بو زولانو و حزیان زیادر لموزیکا و زوتریش او ورزش استفاده لیکن بوی افرتان زیادر ایکن پیوانش ایکن بلان بزوری افرتان او ورزش انجامه این پیاو کنتر بله پیاوان لبروی که هیز یعنی و حزیان لیاری آسنو او زوری یاریانی تره استا کوا بوم باز دکی باسی زومبا زانی بیرم با یک شده چه دلم رنگ همو به این یک لمال و حل دستن همو تن زومبا بکن به یک وایه مالی ایما ولی من سبس کولگم زور زور حزکا دایششان زور حزکا بلام طاقتی نیا طاقتی نیا نه والا اجنا من حالت اکی جاواز لوی که ونیا چون که زوتر بلام خوش بختانم لمال و آیونی چی گورم دانا و او کاتانی که خوم راهنانا کم یا امیو کورگرافی بکم لسر گورانی لبر آیونکا ورزشکا کم بلام لهمو حالت اگانا اگر خیزانیشم نیکات او همو کاتی که هندر و پال پشتم بو که اوی که احمد لیه بپرسم ورزشی که
کچان زورتر دیکن راهنری زورتر هی کچانی دایکیان دایکی منداڵان ناله دوازی لبنه ما کی ورزشه؟ نه او طبعا بیگمان بروایه چی زور لبینی هر دکمانه هیا خوشبختانه هیچ کاتی او چشه من نبوه و اشتکانی منیش هموی زور واضحه زور دیاره و همو کاتیش او پناو پشتم بوه بو اوی که من لورزشه که ما سر کوتم مکو سلمانی دلن پیرو خروبن بیکوه پرساری کتایم پروژه چه لە کوردستان خەریکی پروژەیەکی دەمەوێ باسی ئەو پروژەیە بکەین بەڵێ وەڵا دوو پروژەمان هەیە بۆ جاری دووهەم من ئەمەوێت خولێکی ڕاهێنان لە شاری سلێمانی بەم زوانە ئینشاڵا سەفەرەکەمەوە بۆ سلێمانی بە سەرپەرشتی یەکێتی لە جوانی و توانای جەستەیی لە لقی سلێمانی بە سەرپەرشتی ئەوان ئەو خولی ڕاهێنانە بۆ ڕاهێنەرەکانی وەرزشی زومبا ئەکەینەوە پروژه دوهم پروژه‌ی خیرخوازیه پروژه‌ی خیریه بو یکم جار لە کوردستان کە شتێکی وابکرێت پێڵێن زومبا ماراتۆن ئەم زومبا ماراتۆنە بە مانای ئەوەی ماراتۆن ڕاکردنەکە بەڵام لە وەرزشەکەی خۆمانە وەکو وەرزشی زومباکە ئێمە تا 3 سەعات وەرزش ئەکەین مەرج نیە ئەو کەسەی کە هەیە بەشدار ئەبێت مەسەلەن 3 سەعات بێت ئەتوانێت نیو سەعات ئەتوانێت سەعاتێک بیکات گرنگ ئەوەیە توانای جەستەیی خۆیت لەو ماراسۆنە تاقیب بکاتەوە ئەو زومبا ماراسۆنیش بۆ هەموو وەرزشەوانەکانە بۆ هەموو هۆڵە وەرزشیەکانە بۆ ڕاهێنەرەکانە ناو سلێمان و دەرەوەی سلێمانیش ئەتوانن بێن بەشداری بکەن بێگومان ئێمە 3 سەعات پێشبڕکێ ئەکەین پێشبڕکێ زومبا ئەکەین هەدەفمان ئامانجمان ئەوەیە کە داهاتێک لەو زومبا ماراسۆنە بەدەست بێنین و تەرخانی کەین بۆ نەخۆشیەکانی شێرپەنجە لە نەخۆشخانەی هیوا لە سلێمانی زۆر سپاسەت دەکەم مامۆستا ڕەفیق سەدیق ڕاهێنەری پێشکەوتووی زومبا کە لە ستۆدیۆ لەگەڵمان بووی زۆر سپاس قوربان زۆر سپاس بۆ کاگێ من بۆ کەناڵی ڕوودا و بۆ ستافی بەرنامە و ڕێز و خۆشەویستیم بۆ هەموو بینەرانی بەرنامەی دیاسپۆرا بۆ ئێوەش کە تاوکە ئێستا لەگەڵمان بوون ئەمە دیاسپۆرای ئەمشەو بوو کۆرۆنا هەر ماوە وەکو هەفتەکانی دیکە هیوادارم بێ کۆرۆنا بن هەرچەندە پێناچێ ئەمە ئۆمیکرۆنا زۆر کەس لێی دەرچێت هەرچەندە بە سووکی دەیگری بەڵام بێ کۆرۆنا بن بێ بەڵا بن تا هەفتەی داهاتوو هێڵی گەرمی دیاسپۆرا لەسەر شاشەیە هەر بیرۆکەیەکتان هەبوو دەتوانن بینێرن سپاستان دەکەم